سڵاوتان لەبێ فەرخوازان یەزیز، بەخێر بێن بۆ کۆرسی ئۆنلاینی کێشەکانی قژ و پێست. من بروسکە محەممەد، دەچی بەشی پەرستاری بە هاوکاری ڕێکخراوی زانستی پزیشکی کوردستان. ئەم کۆرسەمان بۆ ئێوە کردوتەوە. لەم کۆرسەدا باس لە کێشەکانی پێست دەکەین کە زۆرجار زیبکەیەک لە پێستمان دەرەکەوێت، یاخود ئۆپەڵانی سەر پێست، یاخود باڵەکی پێست، ئەکزیمای پێست، سەداف و هەروەها هەڵوەرینی قژ، هۆکارەکانی هەڵوەرینی قژ و جۆرەکانی شامپۆ. بۆی بزانین ئێمە چ شامپۆیەک بەکاردێنین، ئەو شامپۆی ئێمە بەکاردێهێنین چ موادێکی تێدایە و ئەو موادانە چین و بۆچی خراپن. زۆر جار هەندێک شامپۆ موادێکی زۆری تێئەکرێ، موادی کیمیایی خراپە بۆ بەکارهێنان بۆ قژ هەڵوەرین. من لەرەدا هەوڵ دەدەم ئەم گیر و گرفتانە بۆ ئێوە ڕوون بکەمەوە و لە کۆتاییشدا دەتوانم ببم بە خاوەنی بڕوانامەیەکی باوەڕپێکراو. سەرەتا ئەگەر پێناسەیەکی کورتی هەڵوەرینی قژ بکەین، ئەڵێم بریتیا لە ڕوتانەوەی قژ و هاتنە دەرەوەی بە شێوەیەکی نائاسایی، واتە قژەکە ئەوەرێت دێتە خوارەوە و لە زۆر شوێن ئاماژە بۆ کراوە کە قژ 100 تاڵ بۆ 70 تاڵ هەڵبوەرێ لە ڕۆژانە. شتێکی ئاساییە و هیچ گیرۆگرفتێک نییە. و ئەگەر ڕوتانەوەکە بە شێوەیەکی زۆر بەقەوەت بوو، ببێتە هۆی کەچاڵ بوون، ئەوان هەڵوەرینی قژە و چەند هۆکارێکی خۆی هەیە. بەڵام پێشەوە من شتێکم بۆت ئێوە داناوە کە ئەوانیش قۆناغەکانی گەشەکردنی قژە، مووی سەر چۆن گەشە ئەکات و چۆن هەڵ ئەوەرێ. کەتیایدا 3 قۆناغا ئەگەر سەیری ئەم وێنەیە بکەن، یەکەم قۆناغیش قۆناغی ئاناجینە، واتە قۆناغی گەشە و گەورە بوون. واتە لێرەدا تاڵە مۆکە گەشە دەکات و درێژ دەبێ و مۆکە بەسترا و ببۆری خوێنەوە، واتە قژەکە خۆراک و ئەو کەنزانی کە پێویستە بووی لە خوێنەوە وەری دەگرێ. و ئەم قۆناغا 3 بۆ 5 ساڵ ئەمێنێتە، واتە مۆکە لەم قۆناغەدا ئەبێ بۆ ماوەی 3 بۆ 5 ساڵ. و 85 یان 90 مۆکانی قژمان لەباری ئەناجینان، و لەم قۆناغەدا تاڵە مۆکە زیاتر لە 75 سانتیمەتر زیاد دەکات. کە قۆناغی ئەناجین کۆتایی پێهات، قژەکە ئەچێتە باری کاتاجینەوە. کاتاجینی ژواتە باری وەستان. لێرەدا قژەکە لە مولولەکانی خوێن ئەبێتەوە، واتە قژەکە بۆ ماوەی 1 بۆ 2 هەفتە لە گەشەکردن ئەوەستێت. بۆ دوای ئەوە قژەکە ئەچێتە باری تیلۆجینەوە، کە لێرەشە قژەکە ئەوەرێ ئەم قۆناغەش 3 بۆ 4 مانگ یا 5 مانگ ئەخایەنێت. بۆ دوای ئەوە کە ئەم قژە هەڵوەری سەر لە نوێ قژێکی تازە دێتە، واتە وەک سەرەتا دەست بەکەینەوە دووبارە ئەناجین. هەموو مۆکانی قژمان ئەم حاڵەتیان بەسەرداتێ و بەهەمان شێوە دووبارە ئەبێتەوە. ئەمە حاڵەتێکی زۆر ئاسایی بوو. بەڵام ئەگەر کەسێک قژی زۆر هەڵوەری، واتە قژ هەڵوەرینەکەی ئاسایی نەبوو، ئەوە ئەمەشیان چەند هۆکارێکی خۆی هەیە کە ئەمانەش یەکێکن لە هۆکارەکان. بۆ نمونە سترێسی و قەلقی کە هۆکاری سەرەکیە بۆ هەڵوەرینی قژ، و هۆکاری بۆ ماوەیەش یەکێکە لە هۆکارەکان کە زۆر جار لە بۆ ماوەییەوە ڕوتانەوەی قژ ئەمێنێتەوە، یاخود کەچەڵی کە لە باوانەوە ئەمێنێتەوە بۆ وەچەکانیان. وەسێم هۆکار گۆڕانی هۆرمۆنەکانە، کە ئەویش زیاتر هۆرمۆنی ئەندروجینە، گۆڕانی ڕژەی هۆرمۆنی ئەندروجین، و لە دوای منالبوونی شەوەکە گۆڕانکاریکی زۆر بەسەر هۆرمۆنەکاندا دێت. ئەمەشیان هەدەبێتە هۆی هەڵوەرینی قژ و لە کاتی دووگیانیدا، کە ئەویش هەر دێتەوە سەرباری گۆڕانی هۆرمۆن دەرمان، و زۆر دەرمانیش هەیە کە دەبێتە هۆی هەڵوەرینی قژ. بۆ نمونە چارەسەری کیمۆسێراپی کە ئەوەیان هەمووتان نزانن ئەبێتە هۆی هەڵوەرینی قژ، و برۆ و شامپۆ بۆی قژ، کە ئەوانیش ئەبن بەهۆی هەڵوەرینی قژ. ئەگەر شامپۆکە جۆرێکی باش نەبێ یا هەندێک مادەی زیانبەخشی کیمیایی تیابێ، و هەروەها بۆی قژیش بە هەمان شێوە. و کەمی ڤیتامین B12 و ڤیتامین D3 و ڤیتامین C دەبێتە هۆی ئەوەی کە قژەکە هەڵبوەرێ. بۆیە زۆر جار کاتێکە قژ هەڵەوەرێ، پێویستە هەند دکتۆر ئەم فەحسانەت بۆ ئەنووسەیە کە بیکەی بۆ ئەوەی بزانێت کە ڤیتامین B12 و D3 و ڤیتامین C چۆنە.
و کمی آسن و کمی خوانش که امانه شوکاری سرکین ابن با هلوارندینی قیاج و کمی ماده زینک کنزای زینک که اوش دبیت های هلوارندینی قیاج بشوی که زور اگر بتو کن بیت و چند جور یک من هیا لحلوارینی قیاج تایپس آف الوپیشیا من پنج جورم بوتان هنوا اگر بتو سیدیم بکن لوینه ایتا یکمی نیشان که هنامانا اندروجینیک الوپیشیا که اویش لناو راستی قجوا ورده ورده آروته توا که امین زیادر لبو ماوی امینه توا یعنیش و لناو سنگی هرمونه کانیش که اما دو هکاری هیا کواتا تایپ یکم که اندروجینیک الوپیشیا به های دوشتوی زور زور زیادر به های اوی که با ماوی امینه توا و یعنیش با های نانورمالی هرمونکانی لشوه و دوامی نیشن که همانه الوپیشیا ارته که اویش با های او رو دادت سیستم برگری لشمن به حالا پلاماری اوشوانه عداتو ابیده های او رو تانوی که پی ما به دردار رویشی پی او تره انشالله هول دم لوانکانی دهتو ده با تفاصلی با تم بس کم در دارایوی و سه هم جور که هم مانه تراکشن الوپیشیا و دو ایواتیولوژین الوپیشیا من هک اویش با های زیادر با استرسی و لدک بونی منالاویا و لکوتایش دک اوی هم مانه اناجین الوپیشیا که اویش با های درمانه کیمیا کن و زیادر رو ده با های کیموسراپیا ویا و با چهار سریج لبرو و هیچم ننوسی و که هکارکان جیوازن اگر هر یک گولم هکارانا اوانی که بومباس کردن و دکتور بپی هکارکی خود علاجه کد با نوسی بانمونه تو با های کمی اصنا قجه تالاواره دکتور علاجی اصنا با نوسی یا خود بانمونه تو با های کم خوانی ویا دکتور علاجی خوانید با نوسی بایا من چهار سریک من ننوسی و اگر کسی که کچال با سری قجی بسر یا نما او اوکتا باشترین چهار سر رواندنوی قجی لیلان پزیشکی پس باروا اما جوان امرو من بو یوادرم سوتن لبینی به خواتن لگل بهت